وتمان ژیان بەردەوامە، چون ئێستا هەر لە پاڵەوە هەر لە شەڕیشا بی تۆ هەر فکر لەوە ئەکەیتەوە، بیر لەوە ئەکەیتەوە ئێ ئەبێ من هەر نەبێ سوتەمەنیە بۆ جەستەم دابین بکەم، جا ئیشەڵڵا یاڕەبی ئەم شەڕە لە ئێمە بە دوور بێت یاڕەبی. شەڕ لە هیچ کوێیەک نەبێت چون بەڕاستی زۆر زۆر ناخۆشە، نائارامی دروست ئەکات، ترس دروست ئەکا، ناسەقامگیری ئابووری دروست ئەکا و هەر بۆیە کاتێک باسی ژیانی ئاساییەکەین بێگومان لە ئێستا یەکێک لەو بابەتانە خاتوونەکان زۆر بیری لێکەنەوە بۆ بەربانگ چی دروست بکەم ها؟ بۆ بەربانگ چی دروست بکەین؟ وەڵاهی ئەمنەی ڕاهاتوین لە ماڵەکانە ئیتر ئەبێ کە بە دڵی هەمووی بکەی ئەبێ برنج و شلەکە لێ بنێی. برنج و شلەکە بێ؟ برنج و شلەکە و مریشک بیان گۆشت بێ ئیتر لەگەڵ کۆمەڵێ زەڵاتە و سەوزەواتوانە ئەمە ئیتر کۆی گشتی بە دڵیەتی. بەس ئەگەر خواردنێکی جیاواز دروست کەی و خواردنانەی شێف بۆمان ئەکات ئەبێ پرس بەمەی کەی ئەوە بەیانی بۆ ئێوارە ئەم خواردنە دروست ئەکەین. خۆی یەک شتیشی هەیە سەرکۆ بنیام هەمیشە خواردن ئەوە شێف ئەڵێ ئەوەی ئەمڕۆ ئەمڕۆ جیاوازە وایە ئەمڕۆ شێف؟ جیاوازە. ئا. و بۆ نەچین بۆ لای شێف؟ باشە با جا بڕۆین. ئەها کە مرۆ تۆ قسەمانە کرد دەنگی مایکەکەی شێف کراوە بوو کە نەبوو سەوزەکانی ورد دەکرد بە چەقۆکە باشە. ڕێک من گوێم لە دەنگی چەقۆکەیەوە بوو جا ئەم دەنگە سروشتیانە زۆر چێژ بەخشە سەرکۆ ئێستا ئەسڵەن یەکێک لەو ڤیدیۆیانەی کە لە social media دایەنن زۆر سەرکەوتووە ئەوەیە بۆ نمونە بۆ خواردن دروستکردن دەنگە سروشتیەکان بەکارێن ئەها دەنگی بۆ نمونە سوورەوکردنە قرچ قرچ کردنی سەوزە خۆشترین وانە بۆن چیە؟ قاشەکە ئەو بۆن پیاز و ڕۆنەی پێش برنج دروست ئەکەن. جا ئەی لە خواردووتە خۆتەوە. چەند خۆشە تامی؟ ئیتر وەڵا خۆیم نەخوارد بەس بۆنەکەی زۆر ئەی چێژێکی ماڵئاوان تایبەتیە. بێ زانی چەنە خۆشە شێف پیازی سڵاو لێ بێ سوورۆ کرا. بەیانی باش. سڵاو لێ بێ تۆ چۆنی شێف باشیت؟ گیان؟ ئێوە باشن؟ لەوێوە تە جیاوازە خواردنەکە. ئەبێ بڵێین باشین شێف ئیشەڵا خوا باشمان ئینشاڵا بۆ باشە ئامین ئینشاڵا باشە. ئامین ئیشەڵا خوا باشمان گەورەیە. بۆ ئەکات. خوا گەورەیە بە دڵنیاییەوە. تێپەڕێ هەمووی تێپەڕێ ئیشەڵا. چیمان بۆ دروست قەزەی وامان بەڕێ کردووە زۆر لەمە ڕاکردنە بۆ بیرە؟ ئای. ئیشەڵا ئەمەش بەڕێکەین شێف. ئیشەڵا. کەباب دروستەکەی. کەباب بەیتی. بەیتی ئەو بەڵێ. بەیتیە جیاوازەکە ئەو بەیتیە چی لە یا ماوەزەوە لاڤاش گۆڕێ؟ کەباب یا کەباب بەیتی ئەمە ئەی. حازرەکەین قیمەکە ئەها. ئەکەین نانەکەوانێ دوایەکەین بە ڕۆڵ چلکەی پێوەکەین وەکو شیش ینی برژاندن لە فڕنەکە ئەی برژێنی. چی و چیت پێویستە؟ قیمە. باشە. بیبەری ڕەش، خوێ، پاپریکای شیرین، پاپریکای تون. باش. مەعدەنووس، بیبەری سەوز، بیبەری سوور، پیاز. ئەمە ئی لە تێکەڵی عەساڕە. قیمەکە ئەکەی. جا تێکەڵی قیمەکە یەکەین. وەستە یەک شت نابینم. بەڵێ. سیری تیا تەماتە. نییە ئەمڕۆ. ئەمڕۆ سی نا ئەمڕۆ تەماتەش بەکار ناهێنین. بەڕاست؟ چونکە کەباب یانی تەماتە و پیاز و کەرەوز. تەماتەکە با بڵێین سۆسێکی بۆ گرینەوە بۆ ژێر لاڤاش کەبابەکە یان کەباب بەیتیەکە. باشە. ئەویش بە ماست و ڕاشی بۆ ژێری. ئینجا شیشەکان دانین. دوای ئەوە سۆسێکی تەماتەشی بۆ حازرەکەی. ئەمە تایبەتە. ئەها بۆ ئەڵێم لە ئێستەوە خەریکی بن. ئەمەوە نییە خۆڵی بۆ هەڵکەیت و قیمە گۆتۆزیایی بۆ دانێی. ئەمە وەکو لوقم ئەخورێ. شێف ئەمە بێ چۆن دابنیشی بە دیاریەوە بیخۆی؟ وەڵا چوارمشقی. چوارمشقیە؟ نا هەر کاتە قۆڵ هەڵماڵینەکەی ئەوێ. تۆزێکیش بەرەمەوە بکەی ها. جا لە ئاخیرا تۆ با ئاخیرەکەی تەواو بێت تۆزێک کەرە بکەی من بە سەر خواردنەکەیا. دەک ئاوات کرد دێرۆ کەرەکەم یەڕژێت. شێف ڕەمەزانە. شێف تۆ خۆت چێژ خۆی وەرەگری لەو خواردنانەی دروستی ئەکەی؟ وەڵایی تەبعەن چێژ لێ وەرەگرین. ئەمڕۆ بە دڵ وتی ئەمەیان جیاوازە. کاوە تامە خواردنی لەوانەیە خوازیاری خۆشی بێت وایە؟ وەڵایی خۆی هەر عادەتەن گۆشت خۆشە. ئیتر بە هەر نوعێ بێ بە شیش بێ بە کوڵاوی بە سوورەکراوی خۆشە. ئیتر کەباب لەوەش. بۆ خوایە خواردنی هەموو شوێنێک خۆشە یانی بە تایبەتی خۆمانی کوردستان خواردنی ئێستا هەر یەکەوش تایبەتمەندی خۆی هەیە یانی بۆ ڕۆژهەڵات ئێوە خواردنەکانتان زۆر تەندروستە شێف خواردنەکانیان زۆر تەندروستە یانی بڕۆ ماشەڵا زۆر بە خەڵک بە دەگمەن ئەگەر یەکێ خۆی تەواو تەواو پشتگوێ خستبێ ئەمڕۆ بابەتێکمان هەیە لەسەر قەڵەویش باسەکەین تۆزێک ئەژنا هەمووی ڕێک و هەمووی جەستەیەکی بەڵێ. چونکە خواردنەکانیان لە چەوری و کۆمەڵێ بابەتی ئەگەر شیرینیش دروست کەن ئەو شیرینیە نییە کە لای ئێمە شیرە و ئەوانە بێت ئەمە وەکوێ باکوور خواردنێکی یەکجار خۆشیان هەیە بەتایبەتی ژەمی بەیانیانیان زۆر گرنگی هەیە بە زەیتون و تێکەڵکردنی ڕەنگەکانی خواردن لای خۆشمان لە باشوور یعنی زۆر خواردن خۆشە جا بۆ هێنام و هەمووی باس کردن جا ئێمە بۆیە ئەمە بۆ من نا یعنی من ناڵێم لێرەم لە سلێمانی بەخوا لە سلێمانی دەرچۆ خواردنی خۆش ناخۆی بە دڵی خۆت ئەجینا هەموو شوێنێ خواردنی خۆشی خۆی هەیە من وا هەستەکەم یعنی هەر کەباب کەباب نییە ئەگەر لە شوێنی کە بیخۆی نازانم بۆچی ئەو تامە نایە. برنجی کوردی برنجی کوردی نییە شوێنێک کە بیخۆ تامە نایە. ئێستا لەوانەیە تەبعەن سلێمانی خۆش خۆراکن. زۆر خۆشن. خواردن بە دڵ و داین هەرەوە ئەنجا پیاوانیشیان زۆر زۆر باشن. لە چ ڕوویەکەوە؟ لە خواردن دروست کردنە. یانی وەرە ئەو چێشتخانە کۆنانەی کە هەمان بووە لە سلێمانی ئێستاش باوان و یانی نەوەکانی دوای خۆیان هەر لەسەر ئەو ڕێچکەیە ڕۆن. خۆی بەس ئەکید وایە. یانی یەکێ لە چێشتخانەکان لە خوارووی. با هەروا ڕوونتر بێ لای بینەرەکانمان لە خوار پردەکەوەیە جادەی مەولەوی ناوەکەی نابەین بۆی نەبێ بەهین بەڵام هەموو خەڵکە زانێ یعنی پیاوەکە لەوانەیە خۆشی لە ژیانە نەمابێ بەس لە پێنجی بەیانیوی کاتەوە سەعات و نۆ نامێنێ پێنج لەشە باشە. بەڕاستی خواردنی سلێمانی خۆشە بەڵام تۆ سەرێ بە لە ڕۆژهەڵات ناڵێم تۆ ئێستا لەوانە دەستم پێکرد بۆیە نانا ئێستا تۆ ئەڵێی تەندروستم بەڵام بەڕاستی بەتامیش دروستیەکەن بەڵام ئیتر بەخوا بێ یەک تۆز خوێکە خوێدانەکە لەسەر سفرەکە دابنێی ئەینا خواردن بەڕاستی زۆر بەتام و چێژ دروستەکەن سەرکۆ و زۆریش کات بۆ خواردن دروستە دائەنێن شێف. مەتعەمێکیان کردەوە هەر لە سلێمانی تاج و تەخت. دەی با ناویشی نەبین چون وەڵا وتمان تازە وتیشە. ڕێک بەهاراتەکانی خۆمان بەکارێنن ینی بەهاراتی تانی ڕم 100 مەتر ئەڕات بۆنەکەی. ئەتەوە توانی لێ تاقیکەی توانێ. ئەوە مەبەستێ تێکەڵێکیان کردووە. ینی مەبەست. بێ دڵی تۆشیان نەکردووە. خۆش. وازی لێ ئەمە هەر وا دیارە. نیوەیمان بەڕێ کردووە نیوەیمان ماوە ئیشەڵڵاش بە خۆشی بەڕێگەین ئیتر پلانمان هەیە. ئیشەڵڵا. ئەوە دامانناوە لەگەڵ. یانی یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزان تۆ لێرە ئەبی؟ ئیشەڵڵا ئیتر بزانین بەڕێمان کەوێت. بزانین ئەگەر. ئەگەر بەر تۆ نەکەوە بێ هەر بیتەوە. شێف بەنیازی یەکەم ڕۆژی جەژن ماسی پێ دروست بکەی؟ نا یەکەم ڕۆژ دەی وەختی ئەخە هەر وایە. هەموو ژیانمان چۆر بێت خۆمان نەگۆڕین. برنجی کوردی و قەیسی و فاسۆلیا. لەوانە چۆنی؟ لەوانەیە زۆر باش نەبم ڕاستت پێڵم بۆ لەتوانم لینێم هەموو کەس دەتوانێت لینێ بەڵام ئایا ئەو خۆشەیە کە شێف لێنێ؟ بە قەولی تاوە بە دەستا بێتە خوارەوە ئەمانە کاتە ڕۆژە شەر خۆت. دەبێ بیتوانێ بیخۆی. قەیسیەکەی لێیە و. قەیسی و فاسۆلیا. تۆزێ گۆشتوە ها وردەکەی ژێرەوەی. شێف گیان وەرە پێمان بڵێ چی ئەکەیت وتت ئەمانە هەمووی ئەیە لە عەسارە وایە؟ ئەی لە خەڵاتە. ئەمە ئینە خەڵاتە بەڵێ. ئەی کەی وردی ئەکەی تێکەڵ بە قیمەکەی ئەکەی؟ بەڵێ. ئەمە هەر بۆ بینەران بۆی ئاشنا بن پێی. ئەمە لە باتی بەدەست هەمووی ورد تێکەڵ کێمە کاراسانترە یان شتی کێشی تێگەی وڵی ئەمە ورد بۆ دوور دەکات جوان بۆی جوان کەوابەکە هین نەکا هەڵنەوەشێت نانەکەش نێنێت دەرەوانێ. شێف ئەوە ڕاستی چی واکا کەباب بە شیشەکەوە هین نەبێت یەعنی بەری نەیە؟ وەڵایی من ئیختیساسی من برژاندن نییە با بڵێین بەس هەر برژاو وەکو خۆت تەبعەن بەڵام کە زانیاریت وەکو هەیە. بیزانم و یان بەکارم هێنابێ عەلەل ئەکسەر تەماتە بێنی بیکوشی ئاوی تەماتەکە بەکار بێنی لە کاتی شیشکردنا دەستت بەوە تەڕکەی یا دەتوانین سۆدەش بەکار بێنی تیاوێ بەس من تەماتەکە بە گونجاوتر سۆدە ئەزانم باش نییە. سەحی تریش ئەی وایە. تۆ سۆدەکە دەستیەکەی توی توانێ دانێ سۆدەی هەڵمژێت بەڵام ئاوی تەماتەکە سەحی ترە هەرەوە ئەمە من تەندروست. وەکو خۆمی تر نازانم لەوانەیە کاتەم جارە بە ئاوی تەماتە شیشەکان ها پێوە توانین. بکەن. ئا زۆر کەسیش هەیە لە کەبابچیەکان ئەها. کە ئەچیت بۆ لایان هەر لەبەر چاوی خۆت قیمەکەت بۆ وا ئەکات ئەوەش ئەڵێن جا قیمەی هەندێ جار کەبابی. دوو سێ جارێ یاتەوە لە بەس ماشینەکە. کەبابی سلێمانی بۆ مەشهورە کە هەڵناگیرێ هەڵەوەرێ ئەبێ یەکسەر. هەڵوەرێ هەڵەوەرێ بەدەستەوە. وایە. بەڵام هەندێکیان ئیتر جاری وایە گوێم لێی بووە برادەران یان کۆمەڵێک لە هاوڕێیان وتیانە کەباب دروست ئەکەین وتێتی کە چووی بۆ لای قەساب بڵێ با تۆزێ لەبەی زیا نەبێ کەفی کەم بێ هەموو ئا ئەوە کەفە ئا ئەو چییە ڕێژەیە زۆر یانویش هەر گرنگە. بە چەورەکەوێ بۆی بۆشی دروست ڕاست. نەکا. شیشەکە بەربات یانی کۆمەڵێک گینی خۆی هەیە کە بزانێت تەکنیکی هەیە لە تەنانەت قیمەکەشە. بەڵێ بەڵێ. لای هینیش جوجە کەبابیش هەیە جوجە کەباب. ئەها. جوجە کەباب. ئەمە جوجە کەباب لای ئێوەیە وانیە؟ جوجە کەباب تکەی مریشکە بەڵام لەوێ تامێ تری هەیە شێف ئەو ئەزانی؟ برنجەکەی و کەبابەکە لە ناوەڕاستە؟ نە تکەی مریشک. تکەی مریشک. جوجە کەباب بە تکەی مریشک ئەڵێن. زۆر بە لەزەتە. تورکیا بیرمان هەیە. چی هەیە؟ کەبابی ئەدەنە و ئورفە بەس ئەو چەوری کەمە. ئەدەنە. بەڵێ ئەدەنە و ئورفە تونە و ئەوەشیان ئاساییە بەس بە شیشەکەوە ئەوەستێ. بەڵێ. چەوری کەمە. باشە. جا با بێینەوە لای مەوزوعەکەی خۆمان کە خواردنەکە بارات ئەکەینەوە ئێرە. ئەمە خوێیە؟ ئەمە خوێ. بەڵێ. باشە. بیبەری ڕەش. بیبەری ڕەش. پاپریکای تون. ئەمەش پاپریکای شیرینە. بێ هەردووکی؟ هەردووکی تیا بەڵێ. ئەمە زیاتر پاپریکای شیرین بۆ تام و ڕەنگە. تۆزە گەشێلی ئەوانەشی کە کەباب دروستەکەن تۆزێک کاراسانیان بۆ بووە. لە چ ڕێیەکەوە؟ ئەڵێ ئەوەی کە زۆر کەس هەیە بە دەست و پلیل ناتوانێ بیوەستێنێ بە شتەکە. ئێستا. هین هاتووە قاڵبی خۆی هاتووە. بەڵێ چ قاڵب هاتووە؟ کەبابەکەی تێکەیت و شیشەکە بۆ دروست ئەکات و بەس بیخە سەر ئاگرەکە. قاڵبی کلوچە من بینی بوو بەڵام قاڵبی کەبابیش هاتووە بەڵێ. ئێستا قاڵب هاتووە بۆ هین ڕۆبۆت هاتووە هەویرت بۆ ئەشێلێ هەویری پیتزا بۆتە شێلێ بۆت گونگەکە بۆشە دانێ. هێشتا ڵێ فەرموو. ڕۆبۆتەکە. جا توخوا تۆ بۆ نموونە توانی پێ بڵێی دەستاوی هەیە؟ نەبەخوا. ئێستا ئەمانە هەمووی هاتووە. ئەرێ وەڵا. ئەخ دە بۆیە تامیش هەنێک جار ئەها لە شتا زۆر نەماوە ئەمنە شتەکان بۆ بە ماشینی و هەموو شتەکان ڕۆبۆت و ئامێرەکانی کەن تام لە شتا هەنێک جار نامێنن. بەڵام هەر دەست و پلەکە خۆشترە. ئەی تەبعەن. ئەی تۆ لە ماڵەوە دایکت دانیشێ قیمەیەکی شفتەت بۆی نەکا ئەمەنەی سوورە ئەمەنەی زەردە ئەمەنە داو دەرمان بە دەستیوێتی تۆزێ کەرەوز بەمانەوێتی ئەوە تۆزێ چێژیە دوان بە گەرمی لەسەر تاوەکە خۆی ها شێف. بەڵێ. قیمەکەمان هەیە خوێمان لێیە بیبەری ڕەش پاپریکای شیرین پاپریکای تون پیاز بیبەری سەوز بیبەری سوور معدەنوس ئەین لە عەسارەوەکەی ناوی جوانی شێلین تا ئەمە ئەوە حازرەکەین و ئەمە شێلین سۆسەکەشی بۆ حازرەکەین سۆس بۆ ژێری ئەمە ماستە. ئەم سۆسە وتت بۆ سەر نانەکەیە؟ ئەم سۆسە بۆ ژێر نانەکەیە. ژێر نانەکە؟ یانی کەبابەکە کە ئەکەیتە سەری لە ژێر؟ بەڵێ. وەک چۆن ها لە دوکانەکان بۆ نمونە لەفەی پێڵەن شاورما مریشکت بۆ دروست دەکات ئەڵێ مایانوسە خۆی یەک توێژ لە سۆسەکە ئەیا لە ماسمان بەکارێنە باشە مە ڕاشیە ڕاشی سۆسێکی تەحینی بۆ دروست دەکەین کەمێک خوێ. لیمۆ. ئاوێکی لیمۆ. نانەکەش هەر نانەکەی نانە تیریەکەیە. نانەکە بۆ دوایی. نا نا مەبەستم وەکو نانەکە. نانی تۆرتێلا ئەتوانی بەکاربێنی 33 سانتیم بێ یاخود 25 فەرق ناکا. با نانەکە تێتگەیەنین. باشە. قیمەکەین لەمە. کامل مکمل. با ئەمە لابەین بۆی پیشانی بەم. قیمەکەینەوە بە کاملی. دوای لولیەکەی ئەم شێوەیە. باش. ئاوا لول ئەکرێ. چوار دانە پێنج دانە بە حەسەب خۆت. ئەها. دوایەوەیەکی مەشیشەوە. دوای لە تاوە سووریەکەیتەوە. دوای لە تاوە بێ ئاوا بۆ نمونە ئەمە نانێکی تر دوان سیانی تر. ئەو تاوەیە بۆ سۆسێکی تر ئێستا وەشکانە. ئەها لە فڕنا ئەمە دروستەکەی شێف؟ بەڵێ ئەمە لە فڕنایە. دەست خۆش. ئەمە ئاوا دایانیت چوار پێنج. ئەمە چەند دانەی پێوەکەی چوار دانە؟ ئەمە من شەشی پێوە شەشی پێوەکەی. بۆ ئەمەنە زۆر شێف؟ وای بۆی هەڵنەوەشێ. ئەی ئەمە چوار نانیگەی لەگەڵایە بۆیە ئەوەنە زۆرمان پێوە گوتووە چوار نانیگەی لەگەڵایە اینجا ئەمە دوێ ئەمە ئەی بڕینەوە. ئاوە دەرەچێ با بڵین ناوەکەشی پڕقیمەیە باش دایانی ناو سینی فڕنەکەتە فڕنەکە ئەبرژێ و ئامادە ئەبێت. باش ئیتر حیچک نایەی لە دەرەوەی نانەکە؟ ئینجا کە تەواو بوو کە هێنامان دەرەوە ئەم سۆسە خینە ژێر قاپەکەوانی سەبا قاپێکت بۆ بێنم بۆی بیبینی چۆنە. بەڵێ. ئەم قاپە ئەمە تامیشی خۆشترەکە یا تەنیا بۆ ڕازانەوەکەت مەبەست؟ خۆشترێکە. کاتە تەواوکەری تامەکەیەتی. ئەمە ئاوادانی. ئینجا ئەمانی کە برژاوە ئەوە سەیدانی. وەڵاهی جوانیشە. ئەمە کە تەواو بوو یەک سۆسی تەماتەشی بۆ حازرەکەین بە دۆشاو کەمێک زەیت کەمێک ئاو پیاڵەیەک شیر. ڕەنگی جوانەکات. جارێکی تر پێمان ئەڵێ؟ ئەمە پێوەی خۆی یان ئەیکەی بەسەر؟ ئەمە ئەوە بە توێژاڵ بە کەوچکێکی بەسەر کەبابەکەیە. شێف جارێکی تر ئەو سۆسەکەی سەرەوەیمان پێ ئەڵێی؟ دۆشاوی تەماتە؟ دۆشاوی تەماتە، ئاو، خوێ، بیبەری ڕەش، بەهاراتەکان ئەتوانین بەکار بێنینەوە بۆی لەگەڵ یەک پیاڵە شیر یا کرێم لەناو تاوەکە ئەکوڵێت جوان. کە تەواو بە کەوچێک ئەیکەین بەسەر خواردنەکەیا. وەڵاهی ئەبێت چاوەڕێ کەین تەواو بێت. کەواتە ئێمە دواجار یەینەوە ئێستا بەس پێت وتی شێوازەکەی چۆنە دواجار یەینەوە وەکو خۆی بینی ان شاء اللە. بۆن و بەرام و ڕەنگ و ڕۆی و بەڵێ بەتەکید ان شاء اللە ان شاء اللە. دەستت خۆش بێ دەستی ئێوە خۆش سوپاس بێت بۆ تۆ زۆر سوپاس. ئێمە کۆمەڵێ تەوەر و بابەتمان هەیە کە بتوانین گفتوگۆی لەسەر کەین ان شاء اللە. بچینە لای درۆنی ئەمڕۆمان ئێ کوێیە؟ هاوڕێیان ئاکرێ. ئاکرێ ئاکرێ زۆر زۆر جوانە. هەر زۆر. ئاکرێکەی تر نەورۆز یەت خەڵکەکە زۆر جوان خۆیان ئەگۆڕن جا پێش نەورۆز ئەبێ چەنێک ئامادەی و ئاڵای کوردستانن کە ئەڕۆنە سەرەوە بەو چیا جوانەیە. چەنێ خەڵک ڕووی تێیەکا بۆ نەورۆز بە تایبەت. ئەنجا خەڵکێکی زۆر چۆنت پێ بڵێم زۆر گەش و کراوەن یانی لێوە بڕۆ میواندۆستن. حەزەکەی شتێ بکڕی بەس تۆزێک گوێی لێو بێ بزانێ خەڵکی سلێمانی دیان لێوە هاتووە ئەڵێ تۆ وەرە تۆزێ ئا لەمە تاقیکەرەوە تۆزێ ئا لەوە دانیشە چایە بخۆرەوە یانی هەر لە خۆت و دڵت ئەکرێتەوە بەڕاستی چیش نەکڕی یاخوا هەر ئاوەدان بێ ئاکرێ هەموو شارو شارۆچکەکانی هەرێمی کوردستان هەر. بڕۆنەوە لای شێف. با بڕۆین بزانین کە بابەکەی شێف بۆن و بەرامی بڵاو کرۆتەوە لە ستۆدیۆکە. دەنگی ها خواردن ئامادەکردن و ئەم قاپ و ئەو قاپ و هاتە دەنگی قاپ و قاچاخی مەتبەخ ئەمە ڕێک خەریکە دێت. شێف گیان مانوو نەبی لەشت ساغ بێ. زۆر سپاس. چۆنی؟ سڵاو شێف. بەخێر بێنەوە. جارێکی تر سڵاو. گەیشتی بە کوێ؟ حازری کردووە؟ وەڵا حازری کردووە نموونەی بۆ داناوین و. ئا بەس یەک گرنگ بچووکیمەوە. ئەمە ئێستا سۆسەکەی سەر یەگرێتەوە. وتە ئەم سۆسە دۆشاوی تەماتە، تۆزێ شیر. ئێستا هەمووی باسەکەی ئەوانەیە گەر دەرفەت ببێت. باش. وەڵاهی ڕەواڵەتیشی زۆر جوانە سەرکەو. بێگومان خواردن خۆی چەندێک یانی بینینە تامکردنە ئەوەی چێژی تایبەت خۆشی. ئەم خواردنانە بێ وەکو چەرەس بیخۆی لەسەر سفرە ئەزانی بەردڵی ئێمە ناگرێ ئێمە وەکو ئەگەر کرۆن هەمووی لە خۆم ڕاهاتوین. بیخۆم باشە یانی. ئەخە لە بەربانگا بۆ نمونە تۆ ناتوانی ژەمی تر هەیە بۆ نمونە تۆ نانی شەو ئەڕۆیتە دەرەوە دانێک لەمانە پارچێکی بچووکی خۆی باڵێ بەڵام لە بەربانگا لەوانەیە. ئای دەسەکانت خۆش بێ شێف ئەمە ساغ بێ. کەبابەکەیە کە بەو شێوازەی کەباب بەیتی یاخود لاڤاش کەباب ئای ناوی بنین. پێویستمان بە قیمە ئەبێت، مەعدەنووس، پیاز، بیبەری سەوز و سوور. بیبەری سەوز و سوور و پیازەکە و مەعدەنووسەکە ئەین لە عەسارە، زەیتۆرم تێوە. بەسەر چاو فەرموو. ناوەڕاستەوانێ ئەین لە عەسارە یاخود لە خەڵاتەیەک تێکەڵی قیمەکە یەکەین. بۆ بەهارات پێویستمان بە بیبەری ڕەش، خوێ، پاپریکای شیرین، پاپریکای توون. وایە. جوانی شیرین ئەم شێوەیە دایانی. پێویستمان بە نانێکی ئاوا ئەبێ. جوان بڵاوی کەینەوە بە هەموو لایەکانیا دوای ئەمە کە تەواو بوو ئاوای لێ ئەکەین. لوول یەکەیت؟ لوول یەکەین بەڵێ. شیشانەوە. ئەکەین بەم شیشەوە. لوول کردنەش شیشە دارانە. شیشەکان دانە بە دانەی کەیتە ناو نانەکەوە هەنێ یانی تۆ چوار دان دەتوانی دابنی بە یەک جار شیشەکان بکەیتە ناوی. وایە. باشە ئەمە دواجار ئیتر هیچ لە نانەکە نایکەی کەیتە ناو فڕنەکە بڵێ بۆ نە ناو سینەکەی بۆ چەور کەیت ئەوە ئەتیادی ئەو سینی چەورکردنەوەە ئەتیادی خۆ دەیکەیت ناو فڕنەکەوانێ ئەمە بۆ خواردنەکە سۆسمان پێویستە بۆ ژێرەکەی سۆسمان پێویستە بۆ سەرەکەی سۆسی ژێرەکەی تەڕەتۆرە تەحینەی پێوترێ پێویستمان بە ماستە بە ڕاشیە ئاوی لیمۆ خوێ باش بۆ بەشی سەرەوانێ پێویستمان بە دۆشاوی تەماتەیە ئاو پیاڵەیەک یاخود پەرداخێ شیر مادەنووس خوێ بیبەری ڕەش ئەتوانی تێکی تێکەڵاو بکەیتەوانێ. ئەی یاخوا دەست خۆش بێ. ماوەی چەنیە لە فڕنەکە بمێنێتەوە؟ ئەگەر فڕنەکەت زۆر بەقوەت بێ چارەکێک دە دەقە چارەکێک کافیە ئەگەر فڕنەکەت ئەتەوێ هێواش ئیش کات ئەتوانی نیو سەعات تیای بێڵیتەوە. ئێستا لە ماڵەوە فڕنەکە بەشی سەرە و خوار هەردووکی بەیەک هێواشی بۆ هەڵکەیت بۆی هەر سەر و خوار. 25 دەقە کافیە. جا ئەمە تۆ حەزت لێ بێ توانی بۆ منە بیبەر بکەیتە ناو فڕنەکەوانێ لەگەڵیا بیبەری توون تەماتە پیازی تر بۆ منە سیر حەزت لە هەر چێ بێ گوێزەر بێ باینجان هەر چێ هەتۆ حەزت لێ هەر لەبەر دڵی تۆ زوو ناوی ئەمە ئەڵێ با ڕاوکێشێ بێبەش نەبی لە سوودەکانی. ئەپیشێ لەگەڵ خواردنەکە ئەپیشێ ئەمە. یاخوا دەست خۆش بێت. چاوە. هیوادارین تر بەڕاستی چێژ بەخش دیارە. بینەرەکانمان ئەگەر حەزیان کرد خانمانم ئێوارەیە خواردنێکی جیاواز ئامادەکەن پێم وایە هەر ئەو قیمەی کە بۆ شفتەکەت داناوە قیمەیە بێنەوە لەو کەڵێسانەی کە شێف ئاماژەی پێ بە ئەسارە بە وردی بۆی بکەیت و تێکەڵی کەی. فڕنەکەشی بۆ گەرم کەیت و ئەم چیلکانەش بێگومان هەر نەشبێ لە دوکانی سەر سوچەکە هەیە زۆرە سەفتەیە بکڕی بۆ بە چلکەی دانیشە بێ ساگەر هەر نەبوو بایشەکە نەوەستە هاشف چلکی دان بچووکە. بچووکە ئەمە گەورەترە. نا مەبەستمە تۆ یەک ڕیز فەقەت بێی لەمە. ئەگەر تۆ حەزت لێ بێ یەک ڕیز دروست کەی ئەوە ئەعتیادیە توانی بە چلکی نا ئیتر ئەوە زیاتری ئەوێ مەبەستمە با ئیشەکەیان نەوەستێ. ئەمە ئیشی با بڵێین زۆرتر جێگەی ئەبێتەوانێ سینەکە ئەتوانی بۆ نمونە لەوانەیە تۆ خێزانێ چوار نەفەر پێنج نەفەر بن. چیلکەی دان نابێ چەند سەیریەکە. لەوانەیە ئێستا کاک سەرکۆ بە ئەوە لەوانەیە هەمی بخوا تێر نەخوا پێش. من پێم وتم یعنی ئێستا بۆ ئێوارە تۆزێ لەوانەیە دوانی کەشی بخەینە ئەبێ بە چلکەی دان بیکەم بزانم بیکە بزانین هەڵەوەشێ یان نا. باش ماڵئاوا هیوادارین کە بینەرەکانمان سوودیان لەم بابەتە خواردنەی شێف وەرگرتبێ و سوودتان لە میوانەکانی ئێمە وەرگرتبێ. هیوای تەندروستیەکی باش، هیوای ئەوەی کە ئارامیکی باشە بێ لە ناومانا، ڕۆژووی هەموو لایەک قبوڵ بێت و خواتان لەگەڵ. تەندروست بن بێ بەڵا بن خواتان لەگەڵ بێ. دەست خۆش بێت.